مێژووی هاتنی پاسی مەسلەحا بۆ شاری سلێمانی و چۆنیەتی وەرگرتنی ئەو ناوەی سلێمانی و پاسی مەسلەحا لە سەردەمی باقر دوجەیلی متەسەرریفی سلێمانی بۆ بەرژەوەندی خەڵکی شار و کارئاسانی هاتووچۆ لە نێو شاردا بیر لە دامەزراندنی بەڕێوەبەرایەتی بەرژەوەندی گواستنەوەی هاوڵاتیان مدیریەت مەسلەحەت نەقل ڕووکاب کرایەوە و لە 26 دەی ساڵی 1960 دامەزرا سەرەتا سێ پاسی مەرسیدزی ئەڵمانی کە هەر پاسێک بریتی بووە لە 36 کورسی 18 کورسی پێشەوە ئیسفنج و چەرم بووە 18 کورسی دواوە تەختە بووە کە لە کری گواستنەوەدا جیاواز بوو پاشان هەمان بەڕێوەبەرایەتی لە 27 دوی ساڵی 1961 سێ پاسی تری 36 کورسیان هێناوە سەرەتا تەنها سێ هێڵ یاخود خەت بووە ئیسکان بۆ ئەقاری ئیسکان بۆ سابونکەران مزگەوتی گەورە بۆ سەرچنار لە 11 سی ساڵی 1961 دوو پاسی تریان هێناوە بەڵام ئەم دوو پاسە 18 کورسی بوون ئەم دامەزراوەیە سەرەتا کاروبارەکانی لەلایەن ئەنجومەنێکەوە ڕایکراوە پاشان لە ساڵی 1963 شەوقی میرزا کەریم بە بەڕێوەبەردا دەمەزرێت ئەم پاسانە خزمەتێکی بەرچاویان بە خەڵکی شار و هەموو ئەو میوان و کەسانی هاتوونەتە نێو شار کردووە و ڕوویەکی جوانی شارستانیەتی پیشانداوە تۆ پێمان بڵێ یادگاری چییە لەگەڵ پاسی مەسلەحا